لە کاتێکدا هەندێک ڕاپۆرتی میدیایی باس لە کەمبوونی هەندێک جۆری چەک و تەقەمەنی دەکەن، کۆشکی سپی و وەزارەتی جەنگی ئەمریکا ئەو بانگەشانە بە تەواوەتی ڕەت دەکەنەوە و دەڵێن هیچ کێشەیەکی ستراتیژی لە ئامادەباشی سەربازی وڵاتدا بوونی نییە. سەرۆکی ئەمریکا دۆناڵد ترەمپ لە پەیامێکدا لە تروس سۆشیاڵ وتی، ئەمریکا بڕێکی زۆری گەورەی تەقەمەنی هەیە و هەروەها بەرهەمهێنان و گەیاندنی چەک و تەقەمەنی بەردەوامە. بە وتەی ئەو، کۆمپانیاکانی بەرگری لە ئێستادا زۆرترین ژمارەی کارگە و بنکەی بەرهەمهێنان لە مێژووی وڵاتدا پێکدێنن. هەمان هەڵوێستیش لەلایەن وەزیری جەنگ پیت هێگزەت پشتڕاستکراوەتەوە. ئەو، ڕاپۆرتەکان بە چیرۆکی دروستکراو ناودەبات و دەڵێت، ئاستی کۆگاکانی چەک باشە و هەر ڕۆژێک بەهێزتر دەبێت. ترامپ پێشتر لە وەڵامی پرسیاری ڕۆژنامەوانان سەبارەت بە ناردنی چەکی تایبەت بە ئۆکراین بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست وتبووی کە ئەمە سروشتییە کە هەندێک جار ئەمریکا ئاراستەی ناردنی چەکەکان بگۆڕێت. ئەوە شتێکە بەردەوام ئەنجامی دەدەین. کۆگایەکی گەورەمان لە چەک و تەقەمەنی هەیە لە ئەڵمانیا و سەرانسەری ئەوروپا. هەندێک جار بەپێی پێویست لە ناوچەیەکەوە دەیانگوازینەوە بۆ ناوچەیەکی تر و بەکاریان دەهێنین، وەک ئۆکرانیا. ئەم هەڵوێستانە لە کاتێکدا دێن کە هەندێک میدیا بە پشت بەستن بە سەرچاوەی نەناسراو بانگەشەیان کردووە کە هەندێک جۆری تەقەمەنی لە دوای شەڕەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هاوکارییە سەربازییەکان کەمبوونەتەوە، بەڵام کۆشکی سپی ئەو ڕاپۆرتانە بە هەواڵی درۆ ناودەبات. لە هەمان کاتدا زانیارییە فەرمییەکانی وەزارەتی بەرگری نیشان دەدەن حکوومەتی ئەمریکا ملیارەها دۆلار بۆ فراوانکردنی بەرهەمهێنانی مووشەک و تەقەمەنی، باشترکردنی زنجیرەی دابینکردن و بەهێزکردنی بنەمای پیشەسازی بەرگری تەرخان کردووە، هەروەها چەندین کۆمپانیای گەورەی بەرگری وەک لاکهێد مارتن خەریکی فراوانکردنی کارگە و هێڵەکانی بەرهەمهێنانن بۆ زیادکردنی توانای دابینکردنی چەک بۆ هێزە چەکدارەکانی ئەمریکا و هاوپەیمانەکانی.